ئەمڕۆ بەڕێبەرەتی پۆلیسی گەرمیان هەواڵی دەستگیرکردنی دوو بانددیدزی خەتەرناکی لە سنووری دارەی گەرمیان ڕاگەیان بەرپرسی ڕاگەیان و پەیوەندیەکانی پۆلیسی گەرمیان ئاشکرای کرد کە باندی یەکەمیان خەڵکی سنووری قەزای کەلارن باندی یەکەمیان لە ناو شاری کەلار هەستابوون بە ئەنجامدانی چەندین تاوانی دزی کە دزیەکانیان لەوە بووە کە تەنکی یەدەکی گازی بارهەڵگرەکانیان دزیوە و لە ڕێی کامرەی چاودێریەوە توانیمان ئەو دزانە دەستنیشان بکەین و مەفرزەکانی 104 دەستگیریان بکەن و ڕوبەڕووی یاسایان کەنەوە ئێستا بە پێی مادەی 443 لە بەشی کەلار بە بڕیاری دادگا ڕاگیراون و هاوڵاتیان سکاڵان لەسەریان تۆمار کردووە بەرپرسی ڕاگەیاندنی و پەیوەندیەکانی پۆلیسی گەرمیان ئاشکرای کرد کە باندی دووەم کە لەلایەن پۆلیسی گەرمیانەوە دەستگیرکراوە بە هاوکاری پۆلیسی سنووری کفری و کۆکز هەستا بوون بە دزینی ماتۆرسکیل و کەلوپەلی ئەو ماڵانەی کە تازە خانووەکانیان بنیات نراوە باندی دووەم دانیشتووی چەند جێگایەکی جیاوازی سنووری گەرمیانن هەستاون بە ئەنجامدانی زیاد لە 20 حاڵەتی دزی لە چەند شوێنێکی جیاواز لە سنووری گەرمیانە گرنگترین دزیەکان ئەوە بووە زیاد لە 9 ماتۆرسکلیان دزیوە و دانیان لەسەر ئەو تاوانە نەداناوە و هەمانشت زیاد لە 8 خانوویان لە کاتی دروستبوونی خانووەکە وایر و کێبڵ و شتەکارەبایەکانی ناو خانووەکەیان دزیوە و دواتر سواندویانە و بە خوردە فروشتوانە وتەبێژی پۆلیسی گەرمیان ئەوە شیاشکرا کرد کە دیادەی دزیکردن لە سنووری داری گەرمیان ڕووی لە زیادبوون کردووە و قەیرانی دارایی هۆکاری سەرەکیە بۆ بەردەوامی ئەو دیاردەیە بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان